سلام علیکم کاتم باش بینر و بیشتر خوش سکانی رادیو تلویزیون سلێمانی خوش حالم لا ئێوارەی کی دی کی ئێوارەی سلێمانی هات مو خدمتتان پروگرام که من همیشه وقت زنگ گرنگی دادین با بابت کانی روش او باسو تایبت من دیانی که هن لگل میوانه برزو تایبت کان دا گفتو گویان لبارو دکین ام ئێوارەی یەکی ئایار ڕۆژی جیهانی كرێكاران هەموو دەزانین کە ڕۆژێکی تایبەتمەندە لە سەراسی هەموو جیهان بۆ كرێكاران و بۆ ئەو چینە ماندووە لە کۆمەڵگەدا و پرۆگرامی ئێمەش تایبەتتر دەبێت لەگەڵ میوانی زۆر بەڕێزمان کاوای شێخ سەلام کە بەڕێزیان جێگری سەرۆکی لقی سلێمانی یەکێتی سەندیکاکانی كرێكارانی کوردستانن و زۆر سوپاسیان ئەکەم کە لەم کاتەدا و بۆ ستۆدیۆکەی ئێمە ئامادە بوون سەردانمان بکەن و داواکەیان ڕەت نەکردینەوە بەخێر بن سەرچاو سوپاس بۆ جەنابتان و بۆ بینەرەکانتان سوپاس بۆ بەڕێزتان کاکاوە سەرەتا بەباشی زان پیرۆزبایی لە هەموو كرێكاران بکەم لە کوردستان و لە جیهان و هەم لە خۆشمان و ئەو ڕۆژە و تایبەتمەندی ئەو ڕۆژە هەر لەگەڵ ئەوە دەست پێ دەکەم دەپرسم کە لە جیهاندا ئەم ڕۆژە لە کوێوە هاتووە تایبەتمەندی هەڵبژاردنی ئەم ڕۆژە بۆ كرێكاران چۆن سەرچاوەی گرتووە لە یەکی ئایاری ساڵی 1986 لە کۆمپانیایەک لە کارگەیەک لە شیکاگۆی ئەمریکا كرێكارانمانیان گرتووە داوای 8 سەعات کاریان کردووە و ئەوە لەلایەن کۆمپانیاکەوە کاردانەوە هەبوو و شەڕ لە نێوان كرێكار و خاوەنکار دروست بوو پۆلیس سەدەخولی کرد و بەداخەوە تەقەیتیا کرا و چەند كرێكارێك گیانیان لەدەستدا و كرێكارەکانیش بەرگریان لە خۆیان کرد چەند پۆلیسێکی شیتیایە کوژرا ئەوە وای کرد کە بوو بە ڕۆژێک بەڵام ئەو ڕۆژە دیاری نەکرا و کوێیەکی ئایار دواتر لەتر قۆناغ بە قۆناغ هەر بزوتنەوەی تری كرێكاری لێرە و لەوێ و لە وڵاتانی کە سەری هەڵا بەتایبەتی لە ئەمریکا چونکی ڕژێمێکی سەرمایەداری لە ئەمریکایە باڵادەستە لەبەرەوە كرێكار لەوێ زیاتر کاری هەیە و زیاتر کۆمپانیا گەورە گەورە خۆتان نەزانم لە ئەمریکا هەبوو هەیە ئەوە وای کردووە زۆرتری ئەو بزوتنەوە كرێكاریانە لە ئەمریکا و سەریان هەڵاوە چونکی سیستەمەکەی سیستەمێکی سەرمایەداری بووە كرێكاری تیا چەوساوەتەوە لەو دەرەنجامە ئیتر ڕۆ بڵێن قۆناق بە قۆناق هاتووە و كرێكار داوای مافی خۆی کردووە داوای ڕۆژانی زیاتر و مانگانی زیاتری کردووە داوای کەمکردنەوەی سەعاتی کاری کردووە داوای پێداویستیەکانی کاری کردووە تا لە ساڵی 1955 کە نیسیکا سەولێکی بەڕەسمیەکی ئایاری وەکو ڕۆژی كرێكاران ناسان و دوایش لە نەتەوە یەکگرتوەکان دانی پێنراوە کۆمەڵی وڵات لە سەرەتاوە بۆ ڕێککەوتنە ڕازی بوون و تەقیبن بوو بە ڕۆژێکی جیهانی و ئێستا لە هەموو جیهانە ئەمڕۆ ڕۆژی یەکی ئایارە کە پێڵێن جەژنی كرێكاران یان ڕۆژی كرێكاران یادی كرێكاران بەهەرحاڵ لە هەموو ناوەکانە عەتیادی ئەمڕۆ ڕۆژی كرێكارە ئەوە بێ ئەمڕۆ لە كرێكار ئاگامان لە كرێكار بێت لە خەمەکانی كرێكار تێبگەین بارودۆخی كرێكار شی بکەینەوە قۆناغەکانی ئێمە وەکو کورد لە کوردستانی عێراق یان خەڵکی کوردستان بەگشتی چۆن لە کێشەی كرێكاری ئەڕوانن بۆ كرێكار تا چەند ئاگای لە یاسای کار و دەستەبەر و یاسای سەندیکایی و ئیش و کارەکانی خۆیەتی و خەمەکانی خۆی دەتوانێت بگەینێ ئێمە تەعاون وەکو نوێنەری كرێكار ئەمانەوێ کێشەی كرێكار خەمی كرێكار بگەینین بە دەسەڵات و بە خاوەنکار بۆ ئەوەی کەمترین بەرکەوتن هەبێ و كرێكار مافی خۆی هەبێ وەکو تاکێک وەکو ئینسانێک کە تاکێکی بەرهەمهێنە لەگەڵ ئەوە پاداشتی بەرهەمەکەی خۆشی وەربگرێت بەڵێ کاکاوە گرنگە ئەم پرسیارە بکەین بە کێ دەوترێ كرێكار و یاخود کاتێککە دەوترێ كرێكار لە کام بوار و پیشەگەریانەدا تایبەتتر چونکە زۆر جار ئێمە گەر باس سێری کارکردن بکەین و سێری پیشەکان بکەین ڕەنگ جیاوازیان هەیە بە تایبەت لە سەردەمی ئێستادا بڕوانامە و بەدەستهێنانی هەندێک جۆری کاری نوێ ڕەنگە هەندێک لە دەستەواژەکانی گۆڕی بجا بۆیە بە کێ دەوترێ كرێكار کاتێک ئێمە کە ئەڵێن كرێكار یەکسەر خیالمان بوو لای كرێكاری بیناسازی ئەچێت كرێكاری ڕۆژانە زیاتر چونکی لێرە تا ئێستا لە ئێمە هێشتا کۆمپانیا گەورەی كرێكاری نییە لەبەرەوە یەکسەر داڵغان بوو ئەوە چێ بەڵام بەپێی یاسای کاری ژمارە هەفتاوێکی ساڵی 1987 هەموو کەسێک کە لە بەرامبەر کارێکە کرێ وەرەگرێ كرێكارە ئەو پزیشکانەی کەرتی تایبەت كرێكارن ئەندازیارانی کەرتی تایبەت كرێكارن هەموو ئەوانی کە لە کەرتی جەنابە دەگەر لێرە باوکو کەرتی تایبەت ئیشەکەیت عەبد بیت لێرە كرێكاری هەموو کەسێک کە لە بەرامبەر کارە کرێ وەرەگرێ پێڵن كرێكار ئەمە هەموو ئەو یاسایە ئەیگرێتەوە کە بۆ كرێكار دانراوە یعنی ناوەکە گژگیرە تەنیا كرێكاری بیناسازی نیە دەستان خۆش بێ لەبەرەوەی ئێمە زۆر جار ڕەنگە بەتایبەت لە کۆمەڵگەکانی وەکو هاوشێوەی ئێمە و تازە پێگەیشتووەکاندا هەندێک جۆری کار هەیە
چەوساوەترن لە کارەکانی دیکە. کو بەڕێز ئاماژت پێدا لەم دۆخەدا بۆ خەڵکی ئێمە یاخود بۆم ناوچانی وەکو ئێمە چۆنا مامەڵەکە جیا دەکرێتەوە لەگەڵ ئەو کارانی بۆ نمونە کارگوزارانی کە لەسەر شقامەکان کار دەکەن یاخود ئەو دەستی کارانی بیانین لە دەرەوە دەهێنرێن و لەنێو ماڵەکاندا کارێکی قورسیان پێدەکرێت چۆنا سێرکردنی ئەم کاران جیا دەکرێتەوە لەگەڵ پیشەگرێکی دیکەی وەکو ئەندازیارێک و پزیشکێک خەڵکی چۆن دەتوانێت لەو نێوەندە باڵانسێوەر بگرێ لەگەڵیاندا؟ حکوومەتی هەرێمی کوردستان بە بڕیارێک ساڵی پار سەرۆکی حکوومەت بڕیارێکی دەرکرد کە ئەڵێ هەموو کرێکاری کە هێنێتە کوردستانە بێت لە ساڵی 25 ڕێژەی کرێکار پێک بهێنێ ئەو کرێکاری بیانی ئەبێ ئەو کرێکاریش بە پێی یاسا کە هێتە کوردستان ئیشەکە ئەبێ هونەری بێ مەسەلەن بۆ نمونە ئاسیاسیاڵ پێویستی بە چەند کرێکارێکە لە بواری تەکنۆلۆژیای پێشکەوت و تەکنۆلۆژیای زیرەکە ئەمەر لە کوردستان ڕەنگە نەبێ ئەوە بێ کرێکار بێنێ عەقدی لەگەڵا بکە بۆ ماوەی ساڵێک و ئەو کرێکارە دەکرێکاری خۆمان فێر بکە ئەمە پێڵن کرێکاری بیانی ڕێپێدراو بەڵام بەداخەوە ئێستا زۆربەی کۆمپانیاکان لەبەری دەستی کاری دەرەوە هەرزانترە لە دەستی کاری ناوخۆ پەنا بۆ کرێکاری دەرەوە من سەیرەکەی زۆربەی ئەو کرێکارانی ئێستا لە کوردستانە ئیژەکەن بەشی زۆریان خەڵکی سووریان یان ڕۆژهەڵاتی ئێران ڕۆژئاوای کوردستان یان خەڵکی سووریان یان خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان ئێرانن یان خەڵکی ئێرانی یان خەڵکی باکووری کوردستانن کوردن کرمانجن یان تورکن ئەمەوەی کردو دەستی کاری ئەوان بەهۆی بارودۆخی ئیقتصادی وڵاتەکانیانەوە مەسەلەن بۆ نمونە 100 دۆلاری ئەمریکی کە ئێستا بەرامبەرە بە 6 ملیۆن تمەن ئەوە وای کردووە کە ئەگەر بێت لێرە و کەسە بە 2 دۆلاری ئیش بکە 600,000 تمەنی دەسەکە بۆ ئەوێ زۆرە لەبەرەوە وای کردووە کرێکارێکی لە شاوێکی زۆری کرێکاری بیانی ئێستا لە کوردستانە کارەکەن ئەوە وای کردووە ڕێژەی بێکاری لای خۆمان بە دەرەجەیەکی بەرز بەرز کردوێتەوە خەڵکی خۆمان کاری دەست ناکەوێ بەڵام خەڵکی میانی کاری دەستەکەوێ بەڵێ کاکاوە سەندیکا و ڕێکخراوەکانی کرێکاران تا چەندێک ئەمان توانیوانە ڕێاڵێکی گرنگ بن لە گەیاندن و لە زمان حاڵ و نوێنەرێکی باشی کرێکاران من لە بەتایبەت لە کوردستاندا لە ساڵی 1970 کە سەندیکاکان دروستکران سەندیکای کرێکاران یەکێتی مامۆستان یەکێتی زانایانی ئاینی ئەمە لە بەرەنجامی ڕێککەوتنی 11 ئازاری ساڵی 70 دروست بن لە ساڵی 70ەوە بینای سەندیکای کرێکاران نەسەجاری قەناتی سلێمانیە هەمیشە دەرگای کراوەیە پێشوازی لە کرێکارانەکەین و کرێکارانی کە کێشەیان ئەبێ ئەگەر ئێمە بناسنیەن بۆ لامان بۆ بەردەوام ئێمە هامشۆکەری کرێکارمان هەیە و کرێکاریان ناسنامە تازە ئەکەنەوە و کێشەکانان بۆ ئێمە باس دەکەن ئێمە هەوڵمانیاوە کە بەڕاستی بتوانین نوێنەرایەتی کرێکار بکەین بەڵام لێرە شتێک هەیە لە کوردستان شتێک لە بێمتمانەیی هەندێک دەستگای ڕاگەیاندن بەمەبەست بێمتمانەیی یەکی لە نێوان خەڵک و دەسەڵاتە دروست کردووە ئەوە سەندیکای کرێکارانیش لەو بێهینە لەو بێمتمانەیە بەدەر نییە خەڵک بڕوایبەوە نییە کە ئەم دەسەڵاتە و ئەم حکوومەتە و ئەم سەندیکایە تەنانەت ئەم پزیشکەش سەیرەکەی گەر خەڵکێک نەخۆشیەکی هەبێ ناچێ بلای پزیشکی هەماڵی لەر پزیشکی لێ نییە بەڵێ بۆ پزیشکی دەرەوە مەسەلەن ئەڵێ کاکە وەرە لای حکوومەت تەعین بەیان لەو فڵان کەرتی تایبەتیش بکە ئەڵێ کاکە زەمان چییە سەریمان گوچەکەمەیاتێ مەسەلەن خەڵک پارە لە بانک دانانێم ئەڵێ بۆچی کاکە لەوانەیە پارەکەم بفەوتی ئەنی نامتمانی یەک هەیە ئەو نامتمانی ئێمە شیلێ بە دەرنین بەداخەوەکو سەندیکای کرێکاران بەڵام بدڵنیاتەکەم و هەر کرێکارێک هاتبێتە سەندیکای کرێکاران ئێمە بە پێی یاسا ئێمە هیچ دەسەڵاتێکی تەنفیزیمان نییە بەڵام ئێمە یاسامان هەیە بە پێی یاساکە هەوڵین کێشەکەی بۆ چارەسەر بکەین بە وتووێش لەگەڵ خاوەن کارەکەی ئەگەر هات و خاوەن کارەکەی نەهاتە ژێرباری ئەوەی کە ئەو مافە بۆ کرێکارە بگێڕێتەوە ئێمە ئەیەن بە یاسا دادگای کار هەیە و دوو پارێزەر لە دادگای کار خۆبەخشانە ئیشوکاری ئەو کرێکارانە ئەکەن و لەلایەن ئێمەوە دابین کراون بۆ کرێکاران بەگشتی بەڵێ گرفتەکانی کرێکاران لە ئێستادا بە شوێکی گشتگیر چین یاخود زۆرترینیان کە دووبارە بوونەوەیان زۆرترە لە گرفتەکانی کرێکاران زۆری ئەوەی کە کرێکار گرفتی هەیە بابڵین دەڕووی کارەوە ئەوەیە کە زۆر جار خاوەنکار مافی کرێکار پێشێلەکە بەڵێ موچەکەی نایەتێ یان دوای ئەخان یان ئەوەی کە زۆر زۆر ناڕەحەتە دەستەبەر بۆ کرێکار ناکرێت کلتوری دەستەبەر زەمانی ئیجتیماعی کە عەرەبی لای خۆمان تەقریبەن بۆ یاڵەم زەمانی ئیجتیماعی چونکی لە لای هەموو تاکێکی کورد زەمانی ئیجتیماعی وەکو وشە ناسراوە بەڵام دەستەبەری کۆمەڵایەتی کە هەر مەهمانمانە هەیە
ناسراونیە کە بەیەکێک کەڵی دەستەبەری کردوڵە دەستەبەر چییە؟ دەستەبەر زۆر زۆر گرنگە بۆ کرێکار. ئەگەر کرێکار دەستەبەری هەبێ، مێک مانگ دەستەبەری هەبێ، کاتێک لە بینایەکە کەوێتە خوارەوە، حکوومەت ملزەمە موچەی خانەنشینی بۆ خێزانەکەی دابین کە هەتا ئەخیر مناڵێ بێ بە 18 ساڵ. لە بەرامبەر یەک مانگ دەستەبەر کە ڕێژەی لە ساڵ 5 کرێکارەکەی یاوێ بە دەستەبەر، خاوەنکاریش لە ساڵ 12 بۆبات. ئەم خاوەنکارانە بەداخەوە مەسەلەن لە پرۆژەیەکە 500 کرێکاری هەیە، یەت ئەڵێ ئەمەیان خوشکەزام، ئەمەیان برازام، ئەمەیان خزم، ئەمەیان ڕەفیقم، ئەمەیان دەستەبەری نایە، ئەمەیان نازام چییە. بۆ بیانوانە کرێکارێکی زۆر لە بەڕێوەبەرایەتی دەستەبەر ئەشارێتەوە، لە لیژنەکانی ئێمە ئەشارێتەوە، کەمترین کرێکار دەستەبەرەکە. لەبەرەوە کرێکار کە کاتێک ئەگاتە تەمەنێکی پیری یان لە کاتی ئیشا بەرکەوتنێکی بێ، خوانە خواستە دەستێکی دەستەیە قاچی یان چاوی یان لە دەستەیە، بەداخەوە دەستەبەری نییە و بە پێی قانون خانەنشین ناکرێ، مافی ئەفەوتێ. ئەوەی کە زۆر ئێمە من وکو خۆم قسەی لەسەرەکەمەوە، داوا لە هەموو کرێکارانی کوردستانەکەم کاتێک ئەچنە سەرکارێک، دووشت ئەم شەویش لە فەیسبووکەکەی خۆم بڵاوم کردەوە، دووشت زۆر تەرکیزی تاکیدی لێ بکەنەوە. یەکێکیان گرێبەستی کارە، گرێبەستی کار ماوەی کارەکەی دیاریەکە. مەسەلەن ئەو خاوەنکارە بەم کرێکارە ئاڵێ کاکە من ڕێ 10 سەعات ئیشتمە بکەی، بەڵام بە پێی ئاسایی کار 8 سەعات. ئەم کرێکارە ئەتوانێت بڵێ کاکە من 8 سەعات زیاتر کار ناکەم، چونکی بە پێی یاسا 8 سەعات. ئەگەر هات و وتی ئیشەکەم 12 سەعاتە، ئەبێ کرێی هەموو ڕۆژە کرێی دوو ڕۆژی باتێ، ئەم ئابێ لە عەقدەکە بنووسرێ. ئەو کرێکارە ئەگەر ئەمێنێتەوە بۆ ژەم، مەسەلەن بۆ نمونە کرێکارێک لە 8 بەیانی بۆ 4 ئێوارە ئیشەکە، ئەبێ نیوەڕۆ نان ئەو کرێکارە لەلایەن خاوەنکارەوە دابین بکرێ، و ئەبێ مۆڵەتی مانگانە هەموو کرێکارێک مافی خۆیەتی لە مانگەکە دوو ڕۆژ مۆڵەتی هەبێ، ئەبێ ئەم مۆڵەتەی هەبێ. ئەگەر کرێکارێک شەو ئەمێنێتەوە، مەسەلەن کرێکارێک بۆ نمونە لە 4 عەسرەوە بۆ 12 شەو یان لە 8 ئێوارەوە بۆ 8 بەیانی بڵێن بۆ نمونە کە ئەواکە، ئەبێ کرێکار شوێنی، ئەبێ خاوەنکار شوێنی مانەوەی بۆ دابین بکە، و ئەبێ خاوەنکار لەسەر کار ئەگەر پرۆژەکەی بچووک بێ، ئەبێ سەردەلیەکی باشی هەبێ کە هەموو پێداویستی سەرەتایەکانی فریاکەوتنی خێرای بەرکەوتن یان نەخۆشکەوتن کرێکارێک لە پڕزەختی داوەزێ، ئەبێ سەردەلیەک لێوە هەبێ، و ئەبێ کەسێکی شارەزاش هەبێ کە بتوانێت ئەو دەرمانانە بەکاربێنێ. ئەگەر پرۆژەکەی گەورە بوو، کارگەیەکی گەورە بوو، ئەبێ ژوورێکی هەبێ وەکو خەستەخانە، ئەبێ پزیشکێکی، ئەگەر 500 کرێکاری هەبێ، ئەبێ پزیشکێکی لێبێ، ئەو پزیشکە سەرپەرشتی تەندروستی ئەو نەخۆشانە بکە. ئەوەی کە لەم ماوەی لە پار و تا ئێستا زۆر بەریەکەوین بۆ ئەم تاوەرە بەرزانەوە، ئەم کرێن تاوەرانە هاتوون بەداخەوە، کرێن تاوەرەکان ڕەچاویەوە نەکراوە کە چەند تازەیە و ئەتوانێ ئەم ئیشی پێ بکرێ. زۆر جارە ئەو کرێن تاوەرانە کۆنن بەکارهاتوون لە وڵاتانێک با بڵێن تەقاوت کراون، لێرە یان کخەنەوە ئیش بۆیە بەرگە ناگرن لەسەر ئیشەکە ئەشکێن. پارسێ کرێکار بەرە یەک جاربەر بوونەوە گیانە لە دەزێ. ئەم ساڵ جاریکە دوو کرێکار لە ئەو مەسعەدی دەرەوەی ئەو تاوەرە بەرزانە خۆیان نەبەستبووە بەداخەوە، کەسیمەکە بچڕا دوو کرێکارەکە پەڕیت نەخوارەوە. دوێنێ مەسەلەن جەگێک لە پرۆژەیەک لە قاتی 20 و چەندەوەمەوە بەربۆتەوە بەسەر کرێکارەکان چاین لە دەزیەوە. ئەمانە هەمووی کە کێشەی کرێکارین و بێ لەمە کللتوریێکمان هەبێ خاوەنکار، ئەو نیز مەبەستی ژیانی کرێکارەکە بێ، ئەوگەم بەبەستی بەرژەوەندی و داهاتی خۆی نەبێ. وا بێ ئێمە وەکو سەندیکای کرێکاران کە چاودێری ئەەکەین، بەڵام چاودێریەکەی ئێمە بەڕاستی لیژنەیەکمان هەیە لە قامقامێت. ئەو لیژنەیە هەمیشە بەسەر کارەکانە ئەگەڕێ ساڵانە چەند هەزار سەردانەکە، بەڵام هێشتا نەمانتوانیوە کللتورێک دروست بکەین خاوەنکارەکە پێش ئێمە خۆی بزانێت کە ئەبێ ئەو شتانە دابین کە ئەو کرێکارەکەش ئەو پۆشاکی کارە لەبەر بکە، کڵاو لەسەر بکە، پێڵاوی خۆی ئەوە بکە. کاکاوە ئێمە ئەگەر بینەوە سەر ئەم بارودۆخەی بە وردی ئەوەی بەڕێسان باسان کرد، گرفتە سەرەکیەکانی کرێکارانن و هەروەها، بەڵام ئایا ڕووی سەرەکی ئێمە لە وەبرهێنەکان و خاوەنکارەکان بکەین، یان لە هەمان کاتە ئاستی ڕۆشنبیری کرێکار خۆشی کە تا چەندێک بۆ دێ دەستەبەری کاری بۆ دابین کراوە لە یاسا مافەکەی بۆ دانراوە، بەڵام ئایا تا چەندێک بەلای ئێمە کرێکاران خۆشیان لە دووی ئەمە دەگەڕن؟ و زۆر جاریش بەرامبەر بە وەڵامێک دەبینەوە لەلای کرێکاران خۆیانەوە، هەندێک جار کە باس دەکەین ئێمە لە ڕاگەیاندنەکان لە جێگەکان دەڵێن ئێمە کار نییە بیکەین، لەبەرەوە ناتوانین وەک بڵێ ئەمانوێت کارێکمان دەستکەێت، تا دەستمانەکە ئینجا مەرج دانانین
يعني خو خو هاتي ايشي كي دسكه بلام اگر بيتو اما تاچن لرگي رخرا وكان ولرگي اويكا هم كرێكاران يك دزبن اسي روشن بيريان فراوان بيو كوي برزي شت اماجي بيكي پيام او بيبو همان كبيكو همي بل من 8 ساعات كاركم بيويست گري بس ما به دستبري كارم بوجه بجيبكي رنگ ورده ورده خام كاركان جنا چاربن جابوي امي اصلي پرسياره كا اويا روی راستقینی که شکانه مل کرێکارم کن یا خود لخوان کار خوی ابه لخوان کاری بکنین چون که کرێکار که دیگه چه تسر کار مثلا با نمونه گنجه که تازه تمانی با بهجه سال بدو ایشه که اگر اچه تشون یک ایشه که او خوان کارا بحکم اوی که سرمایه داره و محامی هی و اصای کاری بینی و خیانوتی و آگا داره ابه او خوی باو حلب سه یعنی ما فی او کرێکارا پیشل نکا اگر هاتو کرێکار یک لتاو بیکاری لتاو بیژیانی و گزارانی بنای بو کار یک برد عقدی شان لگلا نکرد دستبری شان بو نکرد و 12 ساعتیش 8 ساعتیش 10 ساعتیش ایشان پیکرد ام کرێکار با بردوام بید چون که ایم لیجنه کانوان بردوام بسر همو شوانه کانا اگر ره یعنی همو روز یک لیجنه ایم لیجنه دستبر و لیجنه قائم خامت که نونری سندیکه کرێکار انتیاه بسر همو او شنانه اگر این روشک هر روانه کهویتا او اگر هاتو او کرێکاری که دستبر رویتیا نکردوه بسطفه نکردوه دوانه او روشه او چوبه دستبر چوبه او کرێکارا ایشکی هبو بیلا ایشکی نبو بیمون نمونه من لیم شاشه جناب تران پیان علم روشک لکارکی خوان این کن بجه بیالن بهر شوه که با مولاتا بهر چیه که بچنه بره برایتی دستبر ملکه که من نام فلانی کری فلانه لفلان کارگوش لفلان دوکان و لفلان کمپانی و لفلان شون ایشه کم اول لیوی نوی تو ما رکره و خوان کارکی ناچار رکره که دست برکی ببکه اگر ساعتی زیاش ایشی پیکه و بابی بولای ایم ملکه که من کری هش ساعت آیاته بلام 12 ساعت ایشم پیکه او کاته ایم لگل خوان کارکه قصه اکی ایشه که بو چاره سرکی بله ام برو برایتی البته دزاین وکو هر خوی سر برو برایتی پیونده کانی کری کاران هی و وزارتی کاروباری کمالاتیش معنی ایم برو برایتی هی با کوی گشتی برو برایتی کان و وزارتی کاروباری کمالاتی کری کاران تا چند سودیان لبینی ون لا او بریار و مافانی بوین دابین کراون و او کری کارانی دست بریان هی که سبب نمونه کی باش برز باسیان کی تا چند سودیان لبینی ون خوی سال کردستان براستی نتوانم احصایی که دقیقی و لسر اوی که چند کری کار من هی بلا اوی که لحکومتی هریم لبرو براتی کار و دستبری کمالاتی دستبری بکره و 146,000 کری کار دستبری بکره که لکات اکار رنگ اگر همان جمارش نبیق اشتی کم تر لوا کری کار هی که دستبری بو نکره زور بیو کری کارانی که دستبری ان بو نکری اوانن که شاگردی چایخانه و چێشتخانە و ئوتێل و ئەوانی کە تەقریبە کەلەکاتێکە بەداخۆ ئەمان زەڕورتریشن کارەکانیان مەترسی زۆرتر لێ نزیکە بەڵێ بەڵێ ئەوجا ئەو کرێکارانە من وەکو شاشەکەی جەرامتانەوە پێشنیازیان بۆکەم کە لە مەجالێک کابچنە بەرەبەراتی دەستەبەر کە لە سەروبەری دەکۆنەکەوەیە بینایەکی گەورەی ئەوەی سەر بە وەزارەتی کارە بچن لێی خۆیان تۆمار کەم بڵێ من ناوم فڵان و لە فڵان دوکان ئیشەکە اتر بر رو برایتی دست بر خوی لیجنه هی سرداری شونه که اکاو دست بر بو کرێکار دابینه که اگر کرێکار یک ده سالیش بی 500 سالیش بی لا شونه که ایش بکا و دست بری هست بکا بوی نکراو او بید لا ایم دعوات و مار بکا بلی من 500 سال لو دوکانه ایشم کردو لو شونه ایشم کردو او موچکم بو بلا هم دست برم بو نکراو ایم دعوال سر خوان کارکت و مار کین و دست بری و 500 سالی بی یک جار لی اسنین و بو کرێکاری دانین ایتر لدوای 20 ساله و کرێکار مافی او هیده او خانه نشینی بکا یعن تمانی ببی به 60 سال بله. اگر لهر دو او حالتانی اتوانی دا او خانه نشینی بکا و حکومت موچه اکی با پی ده هتکی بو ابریت او ایتر بو خوی خانه نشینی بکو کرتی گشتی بکو کرێکار اکی بکو فرمامر اکی حکومت بکو هر تاکی که تیرین او کم آگر بله دستان خوش به نمونه تان زور به دبه پرسیاری او بکم روش دانانی پشو لو روشه ها بشوی گیش گیر ام پشو ها و که سرطه پروگرام که بودرون کردین و اما تگیشتن من با کرێکار و او دستواجه چیه بلام
لکاتێکە کە بە گشتگیر هەموو ئەوانەی کرێکارن هەموو ئەو ڕۆژە پشوویان بەردەست ناکەوێت کە هەیە لە ساڵدا. تا ئێستا کارێک بۆ نەکراوە کە ڕێگەیەک بدۆزرێتەوە لە ڕێگەی ڕێکخراوەکان و لە ڕێگەی سەندیکاکانەوە بۆ ئەو کرێکارانی دیکەش کە دەست شەقامەکان و هاوشەوەی ئەو شاگردانی لە نێو بازاریش کارەکەن ڕۆژێک پشوو بۆ ئەوانیش دانرێ ئەگەر هەر تایبەت یەکی ئایاریش بێ بە هەمانشەوە. خۆی ئەگەر ڕاستی پێ بڵێ ئەمە کرێکارانی ژیان، ینی ئەگەر ئەمڕۆ کرێکارمان بگرێت دەوام نەکە بەڕاستی ژیان ئەوەست بەمتە سەیری کە هەموو ئەو تەکسیانی کە لە ناو شاران کرێکارن، هەموو ئەو پاسانی کە نەفرە گوازنەوە کرێکارن، هەموو ئەوانی شەقامەکان پاکەکەنەوە کرێکارن، هەموو ئەوانی چێشخانەکان ناخزمەتەکەن کرێکارن، هەمووی لە ئوتێلەکانە لە چایخانەکانە لە هەموو شوێنێکە لە هەموو جوگەکانە تۆ توانی لە ڕۆژی یەکی ئارە کۆمپانیا گەورەکان ڕابگری دای بخی بڵین بۆ نمونە. بەڵام کە کرێکار نەچوە سەرکار ینی ژیان ئەوەستێ کەواتە تۆش ناتەوێت ژیان بوەستێ ئەنی خۆ خەڵک هەمووی ڕۆژێک تر کە هەموو خەڵک پشوێتی کوپیەمە لەگەی کرێکاریش لە پشووا بێ هیچ. بەڵام کرێکارەکە هەیە بۆ خزمەتکردن، بەڵام مەرجێک هەیە ئەو ڕۆژانی کە پشوون نەکتەنیایەکی ئار مەسەرم ڕۆژانی جەژن چێشخانە پێویستی بەوە هەیە چێشخانەکەی بکاتەوە خاوەندکارە ئەو ڕۆژە میوانێکی زۆری لە دەرەوە بۆیێت مەسەرە. ئەگەر وێت ئەو ڕۆژە بیکا بە پشوو ئەو مەسەرەن زەرەرەکە و زۆر جار حکوومەتیش چێشخانە و وتێلەکان ناچارەکە ئاڵێ بێ میوانێکی زۆر هەیە بێ ئێوە هەبن ئەبێ کراوە بن کەواتە لەم کاتەیە چییە چارەسەرەکە ئەوەیە کاوێ ئەو خاوەندکارە لە ڕۆژانی پشوات کرێ دووبارە دوو قات بۆ کرێکار دابین بکە. مەسەن گەر ڕۆژانەکەی 20,000 بێ ڕۆژە 40,000 بات وابێ و کرێکارەش خۆی پێی خۆش بێ کاچێتە سەرکار. ئەگەر ڕۆژانی پشوو کرێکار بڵێ من ئەم کار ناکەم خاوەندکار ناتوانێت ناچاری بکە، بەڵام کاتێک کرێکەی بۆ کا بە دووبەرامبەر ڕەنگە کرێکارەکەش پێی خۆش بێ هەمان ئیشی ڕۆژانەکە بەڵام دووبەرامبەر وەرەگرێت. مەسەکانە خۆش بێکاوی شێخ سەلام، من زۆر خۆشحاڵم لەگەڵ بەڕێستانە و تەواوی ئەو وەڵامانەی لە بەڕێستان ما وەرگرت و پێشەوە یەگەر کۆتایی پرۆگرامەکە کۆتایی پێبێرم ئەگەر شتێک بابێ من نەمپرسیوێ یاخود بۆ ئەو ڕۆژە بەڕێستانتانوێ باسی کەن کات دەدەمەوە. وەڵام من تەنیا زۆر جەخل لەسەر دەستەبەر ئەەکەمەوە چونکی دەستەبەر هەموو خەڵکی ڕۆژهڵاتی ناوەڕاست کە حەزیان لە ئەوروپایە تەنیا لەبەر ئەوەیە کە لەوێ دەستەبەر هەیە دڵنیایی هەیە کرێکارێکی ئەوروپی پێنجشەمە و یەکشەمە پشووی هەیە بەڵام دووشەمە لەسەر کارە ئەگەر کاری نەبوو دەستەبەری هەیە پێکە پێڵان سۆشیال ئەمە لە یاسایە لای خۆشمان هەیە ینی ئێستا ئەگەر من پێ بڵم لە کوردستان سۆشیال هەیە ڕەنگە تۆکو کرێکاری خۆت بڕابەمە نەکەی لە کاتێکا هەیە بەڵام هەندێک مەرجی قورسترمان لەوەی ئەوروپا بۆ داناوە ئەتوانین ئێمە گە کرێکاران ها پشتیوانی ئێمە بن ئێمە ئەتوانین ئەو مەرجانە سوک بکەین بە حکوومەت ناچار بکەین کە هەمان سۆشیالی تاکێکی ئەوروپی کە لە کاتی بێکاریە یەکسەر بۆ بانی لەسەر سۆشیالە ئێمە ئەتوانین وا بکەین لێرەش جارێکی کە کرێکار کە ئەو ڕۆژی ئیشی نییە لەسەر سۆشیال وێ بەڵام بۆ مەرجی دوای دەست بکاتەوە بەکار. ینی من داوا لە کرێکارانەکەم تکان لێکەم دەستیانە گوشم چاوان ماجەکەم چند دەستەبەر بکەن بۆی پاشە ڕۆژ بۆ خۆیان بۆ تەمەنی خۆیان بۆ کاتی بەرکەوتنی کاریان مەسۆگەر بکەن و دڵنیا بن ئەم وڵاتە بۆ دەرەجەیە وێران نییە کە هەندێک ڕاگەیاندن دیعایی بۆکە لێرە کرێکار مافی هەیە و یاساکان پشتگیری کرێکارەکەن و سەندیکای کرێکاران ئێمە بەستافێکی گەورە و گرانەوە لە خزمەتی کرێکارانای. ئەستان خۆش بە نمونەتان زۆر بێ لەشتان ساق بێ زۆر خۆشحاڵم لەگەڵ بەڕێستانە بەڕێز کاوای شێخ سەلام کە بەڕێزیان جێگری سەرۆکی لقی سلێمانی یەکێتی سەندیکاکانی کرێکارانی کوردستان من لەگەڵمان لەم پرۆگرامە لەگەڵماندا بوو و خۆشحاڵ بووم کە ئەم پرۆگرام پێشکەش کرد لە کۆتایە جارێکی دیکە پیرۆزبایی دەکەینەوە لە سەرجەم کرێکارانی جیهان و کوردستان و لە سەرجەم چین و توێژەکان بە هیوای سەلامەتی و تەندروستیەکی باش و بە هیوای ئەوەی هەموو تاکێک خۆشی هەنگاو بنێ بۆ بەدەستهێنانی مافەکانی خۆی و جارێکی دیکە دووپاتی قسەکانی کاکاو دەکەینەوە بۆ هیوای هەمووان لە دووی دەستە بەر بڕۆین پێکەوە هاوکار بین هاودەنگ بین بۆ ئەوەی کە ئەمەش کۆمەڵگەیەکی تابێت بەرەو باشتر دەستە بکەین.